لێرە قەتابو بووین دەرێ ئەلماس ئەلماس ڕقترین مادەی ناسراوە و چڕترین شێوەی کاربۆنە زۆر زۆر پەسترایتەوە کە هەموو دەورە پشتی کار کاربۆنەش لە دەورە پشتەکەشی چار کاربۆنی بکەیە دەرێت چڕی ئەلماس سێ ئەوەندە و نیوی چڕی ئاوە و پلەیشلەوە بوونی زۆر بەرزە ها یعنی ئەتوو لەبەرەوەی زۆر بەقوەتەوە ئەوەیە ئەوها بە ئاسانی ئەوە نابێت دەبێت جەهەنەمەکی ڕاستەقینەی لۆبینی هەتا شلی دەکەیەوە ها 3500 3500 کورەوە 44 45 تەحمل ناکەین 3500 پلی سیلیزی دەرێت دەتوانرێت ڕەوشەکانی ئەڵمازانی سیفەتەکانی لە شێو جی پێکاتنیەوە لێک بدەینەوە تەماشای شکلەکەی کە دەتانی هەندە کشتت لەوە بەدەرکەوی دەرێت نمونەی شێوەی دەی سێ گەردیلەکانی کاربۆن لە ئەڵمازدا بە هاوشەهاو بە شەبەند پێکەوە بەستراون و بە شێوەی تۆڕی هەر گەردی لە کاربۆنێک بەستراوە بە شێوەی تۆڕی تۆڕ وەچی شبکه چی لیاد دیو چی طوری پتاتی بس طوری پتاتی به پانی نال آها به انواع اشکال نوعی لعنت لولا و لولا و لولا و لولا همونی بیت طور هم بیت طور طور هر گردی لکربون بس تراو بس وار گردی لکربونی تراو در این لشیوی هرمه چی سوار رودا و ماوی نیوان ناو چی گردی لکانی کربون لام شیوی دا 150 PM بو و به هوی یعنی او قیاسه که چند دا و به هوی ئێدزگار زۆر ڕەقینە ئاسایی ئەڵماسەوە و پلەی شلبوونەوەی بەرزیەوە یعنی لەبەرەوەی زۆر ڕەقە و زیاد لە حەد ڕەقە و پلەی شلبوونەوەی زۆر بەرزی یعنی زۆر دەبێت و گەرمی کێتا شلبدرێ بەکارهێنانی پیشەسازی ئەڵماس لە بوارەکانی بڕینی کانزا و مادە ڕەقەکانی تردا و هەڵکۆڵین و سافکردنیاندا تاییەت ئەوە چیە تاییەتکار بوو ئەوە مانای چیە ئەو قسەیە تایبەتکار بوو ئەو شێ چیە تاییەتکار بوو خلاص يعني مستدكتور تايبت كار يعني بتايبتي لو شتي بكار دي الماس لو بريني ما طرخ كاين تلسكون درقة هيش تك بقدري رغنية الكولين شتي بي الكولي صاف كردني شتي هموي اوانا استازور وهي الماس لو كي بكاراتي كشتي بي صاف دكي كوسرو موسرو نازان تس نوع يعني با الماس يا تشتكيت كي صاف دكي لو اوش انا جرينغا الماس لا تبكى دي لو بيش سازي او ينايتي انا وهي ناينات ولا بكالوري نه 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 تری الماس نه توانستی گرمی نه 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 لو گرمی گلماس گلماس لو گرمی باشا نه بلوری الماس یعنی او شکل بلوری پدرنا که هیکل کتابی بلوری تو بخیرایی گرمی ده گویزه تو که پینز آوانده خیرایی گرمی گیندنی زیو یعن مسا اگر لیه زور اویا لو گرمی گیندنی که به باشترین گینی کنزایی دادن درین او کراکه بو گود بی گرمی فیری گرمی بو بو دو ایج نیل بابی کرده بو او زا کتکه او زا بری که که الماسی زورم لو بکرا چو که اویش گرمی گینه چی باشا اگه گرمی دوی عدی ده تاین کت اوها فیر لکرام که باوی اقناعی که بری الماسم لو بکرا زیرنا زیرم ناوی الماس چو که گرمیش باش ده گینه اگر اویش جوابی داد تا و داره زور چاکا کمر دم بم سپینه و چی هندیه کن اوی ببکن وستایی لدکا تا الماز و چی القی کو استا ام لدست دکه تا اتا دم دم و چی پاش مرد نیش لدست دمینه مولا پنزه اوه والا می باش اه ام تابیش داده دی دنه دره که با باشترین گینی کنزایی دادن درین زور با قوت اوه یعنی لو گرمی گرمی گیندن لالماز در لره وزهی لرینوه و لگردی لیک کربونه و بوه چه شتر ده گویز ره تو دره بی لرزه انا بی لر نازم چه گران یکی با تا هایی نکه این گناحا اتره او گرمی در لرینوه ده گویز ره تو لبینی کربونه کن و ام کرده لالماز در بتوانسته چی زور برز رو داد معنای چه یعنی زور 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 توانای او گردیلانه لبو لرینوی زور ها لوی گرمیه که زور باش دگه یعنی بسریعی دای گوازنه لبو بسریعی هر لو لای او بکه او لای گرمیه که گیشتی ته بره لبر بچوشی گردیلکانی زور بر زور ده لبر بچوشی گردیلکانی کربون و لبر اوی او هزانه گردیلکان بکه او لبستن زور با قوت بطینه نه و با آسانی جولی لرینو بنا و گردیلکان ده ده گویسنه و لیچ ترو الماس کاربا نگهنه به پیچوانه کنزکانی ترو هوی اوش چیه بشداربونی همو الکترونکانی هاو هزیه لپکهنانی هاو بشبند دو باوش هیچ الکترونک نتوانه دور که
يعني او الكترون هيب وي اي هاو هيز هم بكارينا لغر كربون كان دورو بشتي هيز مازال لما كهرباش بي الكترون الكترون الكتروني دي ببيني وبناستو بيغواستو اي نبي تن هيز الكترون لنا ونما بي كهربا نتاين اي با اساين بوغواز ريترو تيجيشتي لو يا بن اولي الكتابين جو با الماس كهربا از گرافی تماشا که طبقه طبقه زما علها او رسمه زون زوان نکر دی به خوید بایا او طبقه برق او هانیه لولا برنت که تا بزه تا لید دیار بیت که دودوریه اگر نه او طبقه طبقه او ها او ها طبقه او ها لگه طبقه چ که او ها زو برق رسمه کی وک دی اگر نه برق او هانیه او ها لو سری ببر یعنی او لای بگر با برق برق بی بر با سری او زوان تر بو شای کی بینی من لید دیار ده بو شای هله بینی و همو الکترون کانی هاو هزی بکار نینه لوی الکترونی مایه و الکترون بیده تانی الکترونی که دبینی و بناوی داده رو بناو بوشای کن داده رو کاربای باش دکینی گرافیت یعنی کارافیت دکنما گرافیت بنرمی و ناسچید زیاده کرید دوا هر وقت چون الماز برقی و به هزی زیاده کرید او یعنی نیت اولا بکلوی چهان رقه و چهان نظام چید اولا بر زوری زور نرمی گرافیت خزو خلیسک دبیت و به آسانی ورد دبیت اگر لیا یعنی خوی نگری و ام دو روشتا به های شیو جی پیکات نی گرافیت این لو چکا طبقه کن لسه یک دخزن دخزن زمان ها بوشایی لبنی این طبقه طبقه او طبقه نه خزو خلیس کنه یعنی خلیس کده بنو چی زخته چی لیده که در ام دو روشتا به های شیو جی پیکات نی گرافیت او لگده بده تو گردی لکانی کربون لگرافیت ده کوه به شیوه ها سین سین ریز ده بن طبقه طبقه و طبقی تنشی شش ششی پیک دینن برو آنمونه شیوه تاری دا اوی تماشا که اینو شیوه او تا ها گوت ما قلم رساز با غلطی پیدرین قلم رساز او رو جوشم لدزه ایچ کلورون کردن او بو گوت ما نو بخوی گرافیتا در سرین زی بس قدیم کاتی خوی نه اندازانی کربون چیو چیو اندازانی خوش ما او لو نوی نبو قلم رساز با غلطی نوی دینو ساز نیست. دوستانی پیاده بی. آ؟ دوستان دنی پیاده بی گرافی. آوا. سوتان دنی چه آخر؟ یعنی لشته چش. ماده اندامی، ماده اندامی هم بخوی کربنی تی داره. همونی کربنی تی داره بخوی. همون ماده اندامی که دبی کربنی تی داره بی. در استان زی ماهی نیوان طبقه این گرافی دل نمونه گو تیل کد. قلمی رش شوی نوار لسر کاغذ بده دیگه چون که تینه در آسیا کم بسیاری در خود زنا چکه نرم نرم گرافیت اتو و چی لسه وی وزخت لیده که راست همی ورد دبی تو اوی بزی دلیتن همی سینه که پیده که لو خود السلام علیکم و علیکم السلام و رحمت الله و برکاته استا تماشا وی که دره او من تماشا کرد او تین تینه یعنی دره ماوی نیوان نو چی گردی لدراوسه کانی کربونی تینه تینه که دگه تا ساتو تلو دو پی ام ایوید که چند بو؟ صد پنزه و چند بو؟ صد پنزه و چند ایوه کم ترم آوی اوکی یعنی در کلم آوی نیوان گردی لکربون دراو سکانی الماس کم ترم للا چی ترو هم آوی نیوان گردی لکانی چین دراو سکان دگاه تا سه صد و سی و پت خوی یعنی اگه کربون کربون بگری راست لیگ نزید کرن بلام چشکت سیا لبر اوی بوی تا طبقه طبقه ماوی طبقه که طبقه چکه زور لیگ دورن لوی بوشایی هی زور لوی نرم و خلیسک دبا و با آسانی اتو دطانی بی پستیوا بری لبر اوی برزی نیوان ماوی نیوان گردی لکانی کربوین گرافیت لطاو هی الماز ده زور ترین تری گرافیت کم تره تری اکی کم تره لو که تری چیه زمان اتو لقباره چی دیاری کلاو تند او ماده ته اگه زور ته بو تر بو تر بو تر بو یعنی همان قباره دینی است اتو او قباره بینه همان قباره بینه تا بری او غرفه ته تا است الماز بی دبینی یک دنیا کربن لناو او غرفه زیده تو چکا قپاسترایت و تری زوره بس گرافیتی بینه طبقه طبقه لبین طبقه کنج یک دنیا بوشایی هی زوربه او که ببلاش دروا بوشایی غرفه که چکا طبقه طبقه کن لیک دورن لوی تری کم ترا یعنی چان تری کم ترا گرافیت تری کم ترا در لبروی برزی نیوان ماوی نیوان گردی لکن کربونی گرافیت لطاوی الماز دار زور ترنا یعنی لیگ دورترین طبقه کن تری گرافیت کم ترا همو قصه کن معنی داگه تی انگه اندی برسمکی کواش لو اوشتو هایا
بری هر وقت سینه کانی گردی لی کربن لگرافی دا زور لیک دور نواه کوان لی دکات پیک و بسترانیان به هوا بشه بند کاره چی گرم دید یعنی زحمت پیک و بسترانیان دوی فشال اوان دری بوی تنیا به هیزی پردبونی لعوازی او لندن نیه لندن لندن ها؟ لندن نه اصلا ایا غلطه بخوی لندن توا والله استاتو تخینی والله بری اي واز ان لندن ها لندن او زارت او ليره تانك تو غبري لندن غلطه لندن كه بخوي عينه وش شهر لندن ده نسيت ها لندن استا بكل نال لندن استا او جوان يعني مش ليره براي لندن او ان كرديت يعني لندن غلطه لندن كه لسر اوكي كو استا بري استا او كو دخين ريتوا اوا love بس کورد کو دخین تو درن love هو غلط تا کاک love نیه خو ان بوچی love کی دخین نو لندن نیه نه لندن اوا اوش بشرح کدی لا ویدیوئی قدی لا ویدیوئی چندم بو بندی دوی قنی بو بندی یکم او هزانم شرح کدی خو وای انا واو انا مو شرح کدی یک تماشا کی ویدیو زای ما بس ماتیا او زدری لویا ناصرم بو هیزا لاو او هیزا چی لاوازه با قودنی لوی بوی پیکو دا بسترین که بوش پیکو بسترین با آسانی دو تاین تیچی هم شدین که هیزی پردبونی لندن زور لاوازه دیسپرژن لندن دیسپرژن فورسی پیدارین داره بوش تینکان بسر یکتر دا دخزین که بوی او بسر یک دخزانه تینکانی گرافیت او گرافیت با تصور کردن و لدرست کردنی قلمی راج دا بکرده یعنی لبا تصور کردنیش بکرده که اوه با آسانی به سر یک داده خلیص که و قلم رشیش همونی گرافیت ها قلم رساز نیه رساز تیده نیه رساز ماده چی زوز خطه ده رساز انگو لیدی پیدرن به انگلیزی رساز یعنی خورخوشم با کودیه ولی نو بنزین تنه با بنزین عراقیه چه که لپینز دولت شش دولت لدنیه ما خورخوش میله بنزین دکن لو لبنزین دکن تس ما چینه سعره لیند علی اساس کوالتی یکی براک برس کنه بس یک دنیا زوی پیز دکا یک دنیا خطره لبو من دالان لبو جورش استناو دسمت او چکا و دستناو هناسد لبو دستناو خینت داره همو گردی لکانی کربون لناو هر چین یک ده تنیا بسه گردی لکربونی ترو نو ساوله را باشا نک بطاری که دبیتو های بونی لو چکا او دوریه اینیه زمعتا ها استاتو طبقه چی بینه هر کربونش مینه بسه بسته بس او دوریه این ها اوش طبقه چکا اوانه اینی اوانه اوانه اینی ای کربو ای الماسی هیبو اوی داره که دبیت های بونی الکترونی برالله ها کربونش یعنی کربونه که سه به سه کربونی که بسته تو لیچ یعنی آماده باشی تیه ده که اشتایی چی نگید که لگه ایز دوی الکترونی برالله هیا با وش گرافیت کربا گه اینه چی باش دبیت که کربا یعنی الکترون یعنی کربا تو الکترون برالله انا با آزادی بناو چین یک ده یعنی لبین طبق کن لبناو چین یک لچین کن ده ده گارین و گرافید لروی پلیش لوبونی برزه و لالماز ده چید و ده گاتا یعنی عینن لو روه وش سیده براستی لو عینن ده بی زور زو گرمی که او زم او ده بی ده تاویت رو داره بهوی او شیو جی پی کات نویتی که لو الکترون سربستانه پیدا ده بیرتو تو ره چی به هزی هاو بشه بند پیک دینه بس طبعا وشی الماسی بقود نیه بلام بخوی براستی زنی کوی شکا بخوی کربونکان لبین خوان قوتکه انگل اگل زوره بس چشکی گرافیتی چیه چون که طبقه طبقه یه طبقه کن مسافه زور لبین یعنی لوی بهیز نیا اگه نه تو بطنی طبقه چی بگری یک طبقه بگری گرافیتی اوی زور با قوتا بس چشکی لوی طبقه کن لبین خوان باشه ای زور هیا کیستا قصه اند طلبه درین باشه قصه رگنا لگه قصه کن که یک ناگه تو داری کوده بری تور چی بهیزی هاو باشه اخباسی طبقه چیان یک یک طبقه له طبقه کاین دکه هموینا بزګاتو همو گرافیت کی پیکو باسکی طبقه طبقه کان بین طبقه کان زور زوره هیزکی بین طبقه کان زور لاواز با ساين تک دشت چلو انرما درې چګله بکره نه نه کاین تری گرافیت له درست کړدنی ریشال گرافیتا که به هستر وسخه تر د بیت له پولا بلم لو سوکتر او چ او هي یعنی تو ریشال گرافیت درست کی لپولاش با قوت را بلا هم وزنی سوکتر اما شتک منده وزنی سوکتی شتا چی باشه و داره بایه به هیزی ریشالکانی گرافیتو سوچیت یکی وای لیدکات کل برمینانی کلو پل ورزش یکانو پیکری فروکه دا بکر بیندره چکه تو ورزش یکی نبیه و که زوز و قروز بینا تانی بکر بینیوه یعنی کلو پل ورزش یکی مثلا
گۆڵفی پێلێ دەدەی تۆپەکەی گۆڵفی وچی دارە چیە یا ئەوەی بیسبۆڵە چیە ئەمریکا هەیانە تۆپەکەی پێلێ دەدەن بۆ پەیکەری فڕۆکەدا فڕۆکەش لەبەرەوە تو ناتەوێ زۆر قرس بیوەیە یان نا دەتەوێ شتێکی زۆر بە قوەتی تێدا بەکار بینی هەتا بە ئاسان تێک نەشێ فڕۆکەکە بەڵام لە ئەمان کاش ناتەوێ زۆر قرس بی لێیە ئەو گرافیتە باش ئەوە گرنگە ئەوە بە ڕێی من ئەوە یعنی چیان یانە لەوەی بەکار دێ نازانم هینایتیان نە یان هینایتەوە نیە زارێ نیایتیانەوە نا تۆ بەس ئەو بەکارێنانە لەکنە من شتێکی گرنگە بەڕاستی بزانین لۆ لەوەی بەکار دێ ئەو ئەوە چییە ئەو شتە جوانەوە لە چێ لۆ هەتا ئێستا من ئەوم کەشف نەکردێ بچم سەردانی کەم دەبی لە چێ بیەوە ڕاوە بزانین دەرێ بێک مینیستەر فۆلەری ناوێکە بە ناوی بێک مینیستەر فۆلەرەوە ئەو پیاوەی نەخشەی گومەزی جیۆدیسکی چێشا کە لە وێنەکەدا دیارە پێکاتنی دروستکاری ئەو ناوەقۆڕا وەک شێوەی بابەتی تۆپی پێ وایە ئێوە بەس لە چێن دەرەوە دەبی لە بەریتانیا بی لە چێن دەربیەوە گومەزی جیۆدیسکی چێشا جیۆدیسک لە چێ ڕاوەستە بزانین جیۆدیسک پارک ئەیڕۆ ناکەلەک نەخۆمان بی ئاگام لێ نییە من لەوەی ئەو کوا ناوە ئەو نییە یەک دەقە جیۆدیسک دەبینەوە ئەمە لە چێە ئەوە تا جیۆدیسک دۆم ئەوە تاوە لە چێە ئەوە بەک مینیستەر فۆلەرز رادیکەڵ جیۆدیسک دۆم بی بی سی کەڵچەر لە چێن دەرە ئەوە یەک دەخستا دۆم زانین لە شارە چیە لە چەوە چیە ئەوە لە American exhibit at Expo 67 in Montreal, Canada. The resort is here, the largest geodesic dome at 216 meters in Fukuoka, Japan. I go to the Indian Layabana, the Fukuoka. You saw the shot. Bale? Layabana, Layabana, eh. باش بینی وسط دەرسەکەی خۆمان ئەوەم پێیان تکە بوو دەرێ لە چ پێکاتیە وەکو تۆپی پێ وایە وایە ئەوها ئەوە جیمیش ئەین شکلەکانی مقارنە پێکردیە ئێستا دێن سەر فولەرینەکە یعنی گرافی تەواو بوو فولەرین لە ناوەڕاستی هەشتاکانی سەدەی ڕابردوودا زۆرێکی نوێ شێوە هاوتاییەکانی کاربۆن دۆزاین بزانەوە هەموویان کاربۆنن هاوتایی یەکترن با بڵێین ساڵ 1996 خەڵاتی نۆبڵی درا بە هەر یەکەی ریچارد سمۆڵی و ڕۆبرت کبروت و هوارد کاروتۆ کە ڕێبەری ئەو تیمانە بوون کە ئەم تاوێتەیان دۆزیەوە یعنی لە مێژنیە دۆزایتەوە فولەرین بەشێکە لەو تەنیەی لە کاتی تەنی نیە دەرێت تەنی دروست بوو لە کاتی سوپاندنی ئەو ماددانە پەیدا دەبێت کاربۆنیان تێدا لەگەڵ بڕێکی دیاریکراوە ئۆکسجین وایە تەنیەکە ئەوەیە دیارە شێوە جی پێکاتنی فولەرین لە گەردیلەی کاربۆن پێک هاتووە کە قەفەزی نیمچە خڕیان پێکهێناوە و زۆر لە هەموو شێوەکانی جێگیرتر C60 لە شێوەی دەی پێنجدا دەبینیت C60 لە شەش گەردیلە کاربۆن کە بە شێوەی ئەڵقەی پێکەوە بەستاوی پێنجیان شەش گەردیلەی ڕستکراوە یعنی ئەوە هیچ لای بۆشی نییە شتی کە بتوانی پێبنە هەر بەخۆی وێو شتەکی خڕی دروست کردیە بەهۆی ئەوەشەوە فولەرین لەگەڵ گومەزی جیۆدیسک لە یەک دەچن ڕیچارد سمۆڵی و دەستەکەی ناوی بەک مینیستەر فولەرینیان لە C60 بە ناوی ئەو ئەندازیارە تەلارسازەوە کە نەخشەی ئەو گومەزەی سازاندووە و بە گشتی بە خێزانی قەفەزەکانی تری کاربۆن دەوترێت بە ژمارەیەکی زۆر یان گەردیلەی کاربۆن تێدایە دەوترێت فولەرینەکان لەبەر لێکچوونی C60 لەگەڵ نەخشەسازی تۆپی پێدا C60 پێشی دەڵێن تۆپی بەکی بۆ ئەمڕۆ زانای هەوڵ دەدەم بەکارهێنانی کردەیی بۆ ئەم ئاوێتانە بدۆزنەوە یعنی ئەوە لەوەی هاتیە کاربۆن شێستە و ئەو شکلەی پێکدەێنیتن فولەرینەکان لە مێژنیە دۆزدایتەوە و
تنیەکەی سوپانی ئەوەیە. ئێستا پێداچونەوەی کردێت چی وات لە کاربۆن دەکاریەکێک بێت لە توخمە گرنگەکان لە خوێندنی کیمیادا. لەناوە مشتە چی هەیە؟ شتێک لە زیندوی هادوی کاربۆن تێدایەوە بە چەندانەوە ڕێز دەکرێت وایە یان نا. صفاتی زۆر باشی هەیە. دوو زۆری دکتۆر ئەیرۆ باشە تو باشە بەندی دەم بەندی دێمە تاوڵە کرد لە یوتیوب دابوو دا نەخێر نا کا بەندی دا ئەوە بیک زیندەزانی بوو زیندەزانی بوو دوو دەرێت زۆری ئۆربیتال خولگەی دوو ڕگ بووی بەندی دوانی کاربۆن و بەندی سیانی کاربۆن چیە تەماشا ئەگە بەندی دوانی بی چەند جێی دەبی دوو کەواتە ئێس پیەکەی چەندە دوو ئادی ئەگە بەندی سیانی بی چەند جێی دەبی ئەوە دەڵێم ئەوەی غەڵەت مەکەن ئەم بەخۆشم غەڵەتم دەکرد کاکە دووبارە دەکەین هەر سێکی دووبارە دەکەین ڕاوەستی یەکمان هەیە دوومان هەیە سێمان بەوەی مەڕۆ ئێسپی لەوەی نەهاتیە ئێسپی ها ئێسپی تەمەشاکە جێیەکەی جێیەکە ئێستاوە دەتانی هەر کاربۆنە چەند جێی هەبی سێچ کە بەخۆی ەوەیەکە دەبیست دەتانی سێەکە دەبتە چار ئەوەش سێجێ ئێستاوە ئێسپی سێیە بەندی یەکانیەکەی دەبتە ئێسپی سێ باشە تەمەشاکە شتە چکت فێرکەم ئەو هاژ ئاسانە ئەتوو بەندەکەی کۆکەوە لەگەڵ ڕقەمەکەی دەی بکاتە چا دایم ئێستا ئەوەشتان فێرکەم تەمەشاوەتە یەک کۆکە لەگە سێ دەکەێت کەواتە بەندەکەی یەکانیە ئێستا ئەوەی تەمەشاکە ئێستا لە دوو جێی دەبی دەتانی هەبی چکە بەخۆی دەبینیان دۆکاتەوە ئێسپی چەندە دووە توە بەندی دوانی لەگە دووەکەی کۆکەوە دەکاتە چاریان ناتەوەتەواو هەڵکردێ ئەویان دەتانی لەبەر بەندی سەیانی هەریەکە یەک جێی هەیەکەواتەوە ئێسپیەکەی یەکە لۆ چکە ئەو یەکەی لەگە سێیەکەی کۆکەوە دەکاتە چار ئەوە شتە چکەمان لۆ هاتەوە ئەوە نوێ دروست بووە شتە بەڵێ یعنی دەبی ژمارەی بەندەکان لەگە ئەو ڕقەمەی لەسەر ئێسپیەکەی کۆکێ دایمێن دەی بکاتە چار ئەو جاگە گوت بووی دوو بەندە ئەتوو دووی لەگە چەندی کۆکەیەوە دەکاتە چار لەگە دووی ئەوە ئێسپیەکەی دەبتە دوو ئە گوتووی سێ بەندە سی لەگە چەندی کۆکەیەوە دەکات چار ئەو ئێسپیەکە ئەگە گوت بووی یەک بەندە لەگە چەندی کۆیکەیەوە دەکات چار لەگە ئەوە ئێسپیەکەی سێ ئێستا کەس ناگە بچی کۆدی لێ هات بەڵێ بەس ئەو تەریقەی کە باشتە تو بە ئەوەکان بڕۆی بە باڵەکان ئەوزا بەندەکەی دیاری دەکەی بەسەوە دیارە تەڵەبە هێشتا هەر کێشەیان هەبوو لەوەش بەس بەوەی تاو یعنی دەبی ئاخیرەکەی چار دەرچی بەندەکە و ئێسپیەکەی کۆکەوە ڕقەمی ئێسپیەکەی دەبی چار دەرچی ئێ ئەو بەخۆی دەرێ بەندی دوانیە ئێ لەگە چەندی کۆیکەیەوە دەکات چار لەگە ئەوە ئێسپیەکە دەرچی دەرێ بەندی سەیانیان لەبینی ئێ لەگە چەندی کۆیکۆی دەکات چار سێ لەگە یەک کۆی کەواتە ئێسپیەکەی یەکە دەرێ بەندی یەکانیان لەبینە لەگە چەندی کۆیکۆی دەکات چار لەگە سێ ئێسپیەکەی سێیە خلاص و براوە زۆر زۆر ئاسانە ئێستا دەرێ نا ئێستا و هایگۆی دەرێ ها دوور بەندی دوانیە ئێ دووی لەگە چەندی کۆکەیەوە دەکات چار ئەوەتە ئێسپیەکەی دووە ئەوە ئێسپی دووە ئەوە دەرێ بەندی سیانی ئێ سێ لەگە چەندی کۆیکەیەوە دەکات چار لەگە یەچکەواتەوە ئێسپیەکەی یە ئەوەزان زڵت نەکاتەوە یان وزام ئەوش پرسیارەکە هەموو ساڵێ یاننی هەموو ساڵێ بەسنتیە لە ئەگە داخیر بی لە ئەسیلە چە هەدێتەوە ئێسپیە سێ پەیوەندی نێوان شێوجی پێکاتن و ڕەوش و بەکارهێنانی گرافیت تێ بەڵێ ئەوە لەبەرەوەی گرافیت وەها ڕێز بووە تەبەقە تەبەق هەیە بۆ شاعیر نێوانە هەیە لوێە سشۆڵەوە ئەوەیە و کارە باش باش دەگەین لەبەرەوەی هەر کاربۆنەك بە سێ کاربۆنیت کە بەستایتەوە لایەکی یعنی لایەکی ئەلکترۆنی ئەوەی هەیە بەرەڵڵاه بەرەڵڵای پێ دەبێن بەرەڵڵاه باشترا ئەلکترۆنی سەرباست ێ بەرەڵڵاه بەرەڵڵای پێ ئەلی وهای وەڵا وشیان تازە نەنووسی بوو تخوا لەوێ بەرەڵڵاه نانووسی بوو بەرەڵڵاه با تازە نووسیبیان بەرەڵڵاه سەربەست سەربەست چییە سەربەست تێدە وەت زانی دەرێ سەری بەسترایتەوە بەست نا ینی ئازادە ینی بەرەڵڵاه ینی بەکەیفی خۆیتی ینی هەڕەمە چییە لەلایەنەکانی لێکسون و جیاوازی نێوان شێوگە پێکاتنە جیاوازەکانی فولەرینەکان چین ئەوە وەڵامی چیە لایەنەکانی لێکسون و جیاوازی نێوان شێوگە پێکاتن جیاوازەکانی فولەرین
واخره بس اخو دري لاني الكترون لقيت سيلكترون يعني لقيت مقارنه بيبي يعني لقى خوي انا على هميان اكو يعني لقى خوي مقارنه بيبي هذا هو بخوي لقى خويكم مقارنه ذكريا شيخ وادري قفازي نمت خر يعني بيكينا او زور لهم شيء وكان زيجترها اي سي 60 كي لهميان زيجت ديار نوعيت كشي هي سي نوع سي رقمي كشي هي يعني. ما خدي لغش بيقدر نكاني كيان كأول ما يوم لما زمان دانوسن إي أوه إي فرورده إي مشرفة كانا في عندنا أوها أوها ولام دانو سيان نسيا لما زمان. C60 که باز لو C60 لیره باز کرد چون که همیان سپرا او C60 لهموش یه وکن زیجیر تره حالا زیجیر تره یعنی خوی دگری او هوا آسانی او نبی پان نفت و بون تیگ بچیتن لهموی او این زیادر خوی دگری یعنی استا خراچی بینه به شست کربونی دروز بی لهمیان زیجیر تره باز اگر لو جمعه کم تر بیان زیادر بی او ها زیجیر نبیتن او مسئله که سی پیدرن آوا استعما تا او لایو طاقت نماد است دنیو مزود دو لایو اشتار او بکنم دکتر یکش دکتر کات خوب در کنم دو مرد کرده بو آوا گفتو تشکاتم لوی کرده دکتر دانا دانای اوزا لقمان حویز دناسی اوی گروپی ناسای نه با خواهد نازم اتو بو این کامنت اکد نوسی بو گوت بود بویت یک ایشتینه و نازم سه اوزه چشکه چیه بویت یک ایشتینه خلق لو با غلط لیک داده تا وشتک اگه چیه پیچ پوستیان لسه وی کرده بو که اویا یعنی که دکا لقمان اویز اوی کرده شکاتا که لی کرده ایه اوزه گوتم با اگه دردی اولا با که لقمانیشم گو دکا وایبر چنالا که توشم ده نازم سره کری یعنی بس گوتم با توش آگه ده کم والله احتمالا نامه نر بی بس وایبری من زور نامه تیه ده یعنی لوه بس او حقیقیت دانا سقط زاب بیتن بری اما او من مبست من او نبو مبست من سمارت قدی پولی دوازده و مبست من او کابره یعنی ده بی او بریتن چکا او فانکانی وین او هاین لیک دایتو و ای دانا سقط زابی وی یعنی ام پیجی سرویس ایمیل فیسبوک پیجش زور گوریه او پست دسته کرد لگه چه پیجیت کرد ایه باش کم با اون نوعی بگین همو پولی دوازده کانید کشو او انج لو خواهم بین سر رای راسته کهی اولا هم گینچی بیدیو کم دانه اوی گوته شکاتی بیدیو نازم سی لکو میتا کم دام نو او لقمان حویزیش بخوش پست دسته کرد چی گوتو بو لقمان حویزی؟ والله نای ناسم نازم لقمان حویزی انگو اوانه امن اوانه شم نده ناسی انگو با منتان ناسان دینا او اوانه اتکش او دانا سقط زافه او کانت کامو انگو با منتان ناسان دینا ايه او لقمان حویز لناسا ايه اویش لامریکا از را از اکی پوستا که بدین مولو دخیم مو ده بنیره لون بنیره استا با بای بریتا هم بیتم زم خوه ایشکت چیه بله بری او پسیاری هی چیه او کسی داره دکتر ایبندی هستم دیارکم هاو دی در لکاتی جن کنانی آسم داخوران آشانی دبیت آنود اکسیزینی کمه و ما بستی اوه که اکسیزین کمه لیز زور اکسانی بسر داده نه اوه دبتا آنود یعنی چه آنود یعنی اکسان رو ده یعنی آسنا که چی لیه دیتن لیه دی آنود که اکسیزینی کمه آسنا که ده اکسی لیه آنود که كواتا آسنكا لا اف اي او دبتا تا اف اي بلاس دو اف اي مو دبتا بالي يعني او جاو او دبتا ايون يعني دستا لاكي لو لاي تزورا او تو ايه او جاو وقتي چهانا لكر نوكي بس داتي او توكي او توكي چكاتو او توكي بخوي صفرا دبتا تا دبتا سالب دو لو يلا هاو شكيت ما شكيت دبتا سالب دو كصفر دبتا سالب يعني بلو لاي تبرو اشتيا فات اللي كنا ويا بس اتو تشيش اتو اوزاين كو زي زي اگر اوكا دوي كرابي تو زور هوا زور لي ددا اكسجين زور لي ددا اوي شو زور ببر دكوي شي داري وانا اوي دبتا جان بس اگر مثلا
يك نقطة يتكبيتن لسر روي أصلاً كي بزوها لناوي كونيش قولبي أو يعني تشك أكسزيني زور ناقاتي أو يندر جنجي ناقلي زور لا تكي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 ك
بر او بر اکسیژنی دکه بی واو دکتر کی باید دکه بی برای کم بنای مامو ایستا تماشای دکه این کی باسی چی دکه اینه واتی نگیشتم بس من که گلوچ بس لایف ها والله هول دادم او رو چیستا لکنه من هشتا دکه سپینه من بس و چه هر دست من گوه یواره یا او وقتی هول دادم هندگ لایف کب که اینه دور اتو بیانی دنوی؟ بیانه امن استا هیواره هندگ نشتبوم یعنی او رو دکا هیواره نه دکا پاج نیورانه دکا پاج نیورانه سی ساعت نشتبوم دکتر زو لایف که زو لایف که بزاین کوده بی لیتیو بیش دانه دکتر ها؟ لیتیو بی لایف بکی دانه یعنی که استا وانا ما ریکورد کردی هر دو چند دادنیم او که انکش محمود انا ای بندی او هیز نما کنیا کاره بای تا هم دانا حف ویدیو با وی همو کسیا تقریبا همو کسیا را کم پیولام ده توله با کلوری ده تو چکا معلومات لیوی بس من کردیا هر اوان ده ایلا اگر شتا چی که پیشتل تاقیا نکرد تو ها یعنی لو پینز کسیا را کده این نوزان ساره هم پینز بکری پرسیا را مثلا معلومات چنوی تاقیا نو لو بنده بز هل ناو کتابه که هیا یعنی بز من باور مو از زوربه زوری پسیا را کنیان ی او بندی کردی تو هر باوندی که باو حف ویدیویی کنترل دکری او هیچ چیز شیت نداری. اولش تند است میم ویدیویی که بتعی بدله بودی است که او بند من بس به پسیاری بکلوریه او کردیا. هیچ بندگ نیا و هاش رحمان کردی بس به پسیاری بکلوری. دن ها بند لکیمیا که او ها من کردیا هیچ من نخیم تو ول ویدیویی کن دکتاب کردی. بس به پسیاری بکلوریش تکم تیجه هندی نکوه کنیا. از دمی ولی تام سر اگر لسه بکلوری بروش بای لذور بی بند کند در زیب تواند دینا. او ها دکا تقریبا یعنی. ايه ده باشه ده زاري خواه حافظ